بناوی خواهی گوره و مهربان جنابی وزیرو ما مستانی برز و سروکانی زانکو خوشکو برانی برز حوالانی کتابی زور زور خوشحالم که لیره ایم رو لگلتم بشدارم و زور بگرمی بخیراتنی همو یک اکتانکم زور زور بخیر بین خوشحالم که ام در فتح من با رخصه بای بتوانید لخزمتی وی خوشویز دو بین و باز لچند بابتی که هنو که ایب کین که پیوندیان به وضعی ایستای حریم کردستان و دهاتوی بلغتا کمانه و هیا و حزکم ام چند ساته که پیک و لیرین لسر چند خالک الوستب کین و اوی بتوانین پیشکشی برستان که اینو دواتریش لخزمتی ایوی خوشویست ابم اگر پرسیارتان هبه لسرطا اوی پیویست باس که این توزه بشوی که گشتی لوزی حریم کردستان که بشه که لوزی روشالات نوراست ببینین که گورانی زور خیره بسر نوچکه دادید و ابی امش خومن آماده بکن با چونیتی معامله کردن لگل ام گرانکاریانه به درجایی میجو ام نوچه گرانکاری زوری بخواه بینی و بداخه و لبر هر هو کارک بو بی چه کرد آماده نبو بی لو وقتا یان بجداری پروسه سیاسی نبو بی نیتوانی و حل لو گرانکاریانه ور بگره که پیشتر بسر نوچه که دهاتون استاش بینین که ام گرانکاریانه دکرین و پیویسته اما وکو حریم کردستان وکو نتوی کرد وکو خلق کردستان آماده بین روبروی او حلب بینه و او فرصته بینه و اوی پیمان بکری خو من آماده بکرین با باشترین شیوه سودی لور بگرین یک اگل پشتکانی که ایم اتوانی بی که نوایا ابی همو پیکه و به همو بیرو بوچونی جاوازه و به همو لانکانی سیاسی و حولی عبدین یک ریزی و یک حلوستی خلکی کردستان بپا ریزین با اوی بتوانین پیگه یکی به هیز من هبی لچونیتی معامله کردن لگل پشتکانی ایستا و دوار روشش دن با اوی بتوانین بهیز بین باید بتوانین یک رزی خو من پارزین پیویستی من با گفتگو کردن و یک تر قبول کردن پیویستی همون من پیش هموشته گویر لواب که اینوه که چون برجواندی بالای ولاتو گلکه من خینه سروتر لبا برجواندی تسکی حزبی و تاکی خو من و با امش لیبردهی دوی شارزهی دوی و به همون من پیک و حولی اواب دین یک تر قبول کن و اوی که بو حمول نایک سودی های اما بتوانین سیاست اکیوا بگری نبر تنیا و تنیا بیر لبر جواندی بالای ولاتا کمان کن خالا به هزکانی حریم کردستان و اما چلا روی سیاسی و اگر بتوانین یک رزی و یک حلوستی خوما پارزین اما یک اکل خالا هر به هزکانی کردستان که اتوانی ارمتی درمان بی خالی کتره و یمل روی سربازی و بی همو حولک بدین با پشتیوانی کردین لحیزی پیش مرگ او هزانه که برپرسیراتی پارستنی خاک کردستانی انگرتو تستو اما بی پال پشتی لهمو او هزو دزگانه بکن که ارکی پارستنی جان و مالی امه هم بدستو هم ابی حول بدین پال پشتی لسیاستی حکومتی خوام هم که این با پرپیدانی درست کردنی بنمایی که آبوری به هیز اوانا همویان پیگهی به هیزن با اوی و با اوی بتوانین حرمی که به قوت و به هیز من هبه با رو بر رو بونه و بویستا رز لما فی مروف بگرین و اوی با همو دنیای بسلمنین که ایما وکو نتوهی که چوساوا وکو ولاته که داگیر کراو ازانین که پیشل کردنی ما فی مروف یعنی چی
وابي الرز لما في مروف بقرين بوأوي بخلق بهمو خلقين الدنيا بلين كيما نتوايكين أشتخوازين وبروامان بشيوازي بيشكوتوي شوانيتي بري وبردني ولاتها شيوازي حكمراني لولاد بنسبة إما وشيوازك كا تاكو يستا بموية همونا بيشانا زيبي وكين بلام توانيمانا تارديكي زور مسألة ديمقراطية دستبركي ديمقراطية لا بيناسي مجوي خويدا بومانا ديكا بيشتر لا يوناني كون بناوي ديموسكراتوس ناسراوا اويش ماناي دستالاتي جل كواتا جل صاحبي دستالات بلام اما چون دستي پيه كرد و چون تطوري كرد لا يكم هنگاوكاني ديمقراسية بشيوهي كي وليگاركي يا خود نخبهيك لناو جل دا حلب جردنيا لناو دا اكرا و اوان برياريا لسار چارنوسي تواوي خلقوانه دا دواتر ورده ورده تطوري كردو بشيوازي جياواز ديمقراسي هاته كايا وولا صحي سياسي ممارسي فكرة پشكوتو ترين يا خود بلين كراواترين شيوازي ديمقراسي اوي ديمقراسي ليبراليا كا باسي راسدو خوي حلب جاردنو جيا كردنوي هيزا كاني دا صلاة دكالا ولانتا بو اوي بس يم موضوع بكين من اما بي توزي بس لوازي نوخوي هرمي كردستان بكين اما لسالي نواتوية كوا دوائي اوي كتوشي انفال بوين و دوائي كميا باران بوين و دوائي اوي ك دربداري من بيني و جردستي من بيني و آزاري زورداري من چشت همو لأك بي كوا هستيان بوا كرد كا بيوست اما براو ديمقراسية هنگاو بني براو رزگرتن لما في مروف هنگاو بني و اوابو لسر پشنیاری جنوب سروك كم حل بجاردن سال 1992 كرا و تواني من پرلمان دا بنينو حكومت دا بنينو و ورده ورده دست با درست کردنی مؤسسات بو بره و بردنی کارو باری خلقیم هرما بکن هل وقت و تاکو استا پیشکفتنی زور کراوالا کردستان و بینی من که شیوازی جان یعن ستاندارد جان لحرم کردستان اگر براوردی بکیتا و لگل نوچکانی تر زور پیشکفتو تره استقرار امنی لکردستان و براورد کردن لگل نوچکانی تر عراق و اتوانم بلیم روشالات نوراستش زور زور جاوازتر و زور زور امین تره تانیه با اوی نمونه اک با اوی خوشویز بلیم لسال نواتویه که و تاکو استا که 22 سالی بسرده تیده پری جماره کرده و تروریستیکانی که لکردستان انجام دران تاکو استا به براورد کردن لگل او کرده و تروریستیانی که لعراق داده کرین حموی پیکه و لم 22 ساله بقات یک روزی یک روز کرده و تروریستیکان نین که لشونکانی تری عراق داده کرین اما با هموتان جیشانازیه چون که ایو خوانی امولاتان ایو خوانی امدازگانان ایو خوانی ام مؤسساتانان که ارکی پارزگاری کردن لولاتو لیان و مالی حولاتیان یان بدستوه لروی سیاسی و ابشانازی بکن چون که توانی مانا کاری که واب کن چندین حزب لکردستان در دست بکار بود سیستمی فره حزبی است جایگیر پرلمان اگمان هیا لچندین حزب پیکاتوا اوانی لدستالاتن یعنیش اوانی بناوی اپوزیسیون کارکن وجودی اپوزیسیونی که به هیز لکردستان که بردوام رخنش بگریه مانای اوه دموکراسیت لکردستان چند پیش کوتوا که واتا سیستمی دموکراسی لکردستان جایگیر بوا اگر کمو کردیش هبه
پێویستە هەموو لایەک هەوڵ بدەین ئەم کەم کورتیانە نەهێڵین و ئینشاءاللە ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشکەوتنی زیاتر هەنگاو بنین. سەبارەت بە مەسەلەی دیموکراسیا هەر وەکو باسم کرد، ئەو حزب و لایەنە سیاسیانەی کە ممارەسەی دیموکراسیا دەکەن ئەبێوە بزانن کە دیموکراسیا بە مانای خۆی، بە مەفهومی خۆی، حکمی زۆرینەیان دەسەڵاتی زۆرینەیە کە ئەتوانێت لە ئەنجامی هەڵبژاردنێکی گشتی دەسەڵات بگرێتە بەر، بەڵام بەڕێزگرتن لە مافی کەمینە، کەمینە نەک بە مانای نەتەوە یان ئاین، بەڵکو بە مانای کەمینەی سیاسی. شکە ئەو هەموو حزبێک لە کوردستان ئاینی جیاواز تێدایە و نەتەوەی جیاوازیش تێدایە، بەڵام ئەگەر لایەنێک نەیتوانی زۆرینەی دەنگەکان لە هەڵبژاردن بەدەست بێنی وەکو کەمینەیەکی سیاسی، ئەتوانێ ئیشکاری سیاسی خۆی بەڕێوە بات، بەڵام لە هەمان کاتیشا جێی بیروبەوەرەکانیان جێی ڕێز و تەقدیر. بەڵام لە حکومڕانی کردن ئەو هێزانەی کە ئەتوانن متمانەی زۆرینەی خەڵکی کوردستان وەربگرن بەرپرسیارەتی بەڕێوەبردنی وڵات ئەکەوێتە سەرشانیەوە. حزبێک ئەچێ بەشداری لە هەڵبژاردنەکە، پرۆژەیەکی سیاسی پێشکەش بە خەڵکی خۆی دەکات، بە خەڵکی کوردستان، دەڵێ ئەمە پرۆژەی سیاسی منە و ئەمەوێ لەسەر ئەم ئەساسا حکومڕانی ماوەی داهاتوو بکەم ئەگەر دەنگم پێدرا. و خەڵکیش دوای خوێندنەوەی ئەجەنداکە یان بڕوای بە بەرنامەی سیاسی ئەو حزبە هەبێ دەنگی پێدەدا کە وەتام حزبە بەرپرسە بۆ حکومڕانی کردن لە ئەو ماوەی چەند ساڵی کە لەسەر حکوم دەمێنێ، کەواتە جێبەجێکردنی ئەم ئەجەندایە ئەرکی سەرەکی حکوومەتە. ئەو حکوومەتە ئیتر چ حزبێک بەڕێوەی دەبا یا بە شێوەی هاوپەیمانێتی لەگەڵ چەند لایەنێکی تر، مادام حکوم کەوتە دەستی ئەم دەستەڵاتە، جێبەجێکردنی ئەجەنداکە ئەرکی سەرەکی ئەوە، چونکە خەڵک دەنگی بەم ئەجەنداداوە، دەنگی بەم سیاسەتەداوە و چاوەڕێی ئەوە دەکا چۆن جێبەجێ بکرێت. کەواتە لێرە حزب داهێنەری ئەجەندایەکە بۆ شێوازی حکومڕانی و حکوومەت کەرەستەی جێبەجێکردنی ئەم ئەجەندایە، کەرەستەی جێبەجێکردنی ئەم سیاسەتەیە. لایەنەکانی ئۆپۆزیسیۆن حەقی خۆیانە کە دژی ئەم ئەجەندا بوەستن، شکە خۆشیان داوای دەستەڵاتەکە. کەس لە پێناو ئۆپۆزیسیۆن بوون ئۆپۆزیسیۆن نییە، ئۆپۆزیسیۆنە چونکە نەیتوانیوە دەنگی زۆرینەی خەڵک بەدەست بێنێ، چکە بە شێوەیەکی کەمینە ماوەتەوە و ممارەسەی ئیشکاری خۆی دەکات لە پەرلەمان و لە ڕەخنەگرتن و ئەوەی بتوانێ بیکا بۆ ئەوەی جارێکی تر خۆی بێتە سەر حکوم. کەواتە هەندێ جار ئەبینین هەندێ بابەت باسەکرێن تەنیا و تەنیا لە چوارچێوەی بەرژەوەندی حزبیەوە پێناسە دەکرێن و پێشکەش بە خەڵکی دەکرێن، بەڵام ناخۆشیەکەی لەوەدایە کە بۆ خەڵک باز دەکرێت کە ئەنەما ئەمانە نوێنەرەتی ڕاستەقینەی خەڵکن و هەرچی دەسەڵات دەیکا بەدەرە لەوە جیاوازە لەوەی کە خەڵک ویستوێتی. تەواو بە پێچەوانێ، چکە ئەو حزبێک هاتوتە سەردەستەڵات بە دەنگی خەڵک هاتوتە سەردەستەڵات، و ئەو حزبانەیە کە ئێستا حکومڕانی دەکەن متمانەی خەڵکیان لەگەڵدایە و لەبەر ئەوە دێن حکومڕانی دەکەن. اینجا ئۆپۆزیسیۆن بەرنامەی خۆی دەبێ بۆ ئەوەی چۆن ڕەفتار بکاتن یان چۆن مامەڵە لەگەڵ دەستەڵات بکا، ئەمە بابەتێکی ترە، چکە ئەوێ خۆی بێتەوە سەر دەستەڵات. کەواتە مەعقول نییە، یعنی لە هیچ شوێنێک لە دنیا من نەمبینیوە دەستەڵات بێ ئەجەندای ئۆپۆزیسیۆنێک کە داوای ڕوخانی دەستەڵات دەکا جێبەجێ بکا. کە ئەمە نەکرێ بەداخەوە لە ڕووی ئیعلامیە و لە ڕاوم لە ناو خەڵکیشەوە شتەی وا باس کراوە کە ئەنەما دەستەڵات ڕێز لە دیموکراسیەت ناگرێ. چۆن شتی وا هەیە؟ ئەی دیموکراسیەت مەفهومی چی؟ تەواو بە پێچەوانەوە، ئەگەر ڕای کەمینە بەسەر ڕای زۆرینە فەرز کرا
اما اكويت خالي دكتاتوريات نك رايزورينا رايزي لبغيره كواتا ليرا اگر سيري كاين او حزب سياسي انا كبناوي اوپوزيسيون ايشكان اگر رز لو ديموکراسيتا بگرن پيويستا رز لدنجي زوريني او خلقه بگرن دستالات اكيان بي باشنيا ابي كاركن كاركن لا ماوي او چند ساله باوي بتوانا لحلو جرنکاني دادو دنگی که زیادتر بخواند سبب کنه باهی بتوانه آوان بین سر دستالات لوس سر دلوا که تا هر چی بیانه بی اتوانن جیب جیب کن. حالا سوال که لب داره اگر کمینه آماده نبید دنگی زوری نه استقبال که اگر سبی خوی هات سر حکم و از دنگی زوری نه بدستن آماده یا و از لپروژه خوی بینه و بله کمینه که اپوزیسیون دوایل کردم اجندای من بکار بینه ایتر امن وازل اجنده که خو مهنم و اچم اجنده اپوزیسیون بکار دینم ام پرسیاره اگر آرسته خوام بکره من دلنیام دلن نه قبولی ناکی که وقت اوی لسر خود قبولی ناکی چون توقعی اوه دکری یکی کتر لسر خوی قبول اینجا مبست اوه نیه کامی راستن کامی راستن مهم موضوع که تو اوه با رون کردنه و شی کردنه وی او موضوعی که چون دیموکراسیت ممارسه دکری لولاته که دیموکراسی بی شیوازی حکمرانی کردن لکردستان استا او بابتانه که باز دکرین بونمونه دلین که شیوازی حکمرانی کردن لکردستان شیوازی سروکاتیه و دعوه اکین دستور یعن پروژه دستور بگره تا با پرلمانی کردستان با اوی همواری او بندانه بکرین دیسان الان پرسیارکه لودانیه که لانه کی سیاسی لگل کرانه وای دستور بو پرلمان ای پروژه دستور ولانه کی دجی کرانه وای پروژه دستور لرا موضوعکه یاسای موضوع یاسایه آیا یاسا رگددا او پروژه دستوری کلا پرلمان زورینه هر زوری خلق اندمان یا پرلمان دنجم بو دستور دا و تی پریوا استا ما في خلق دنگ بدن آیا ام پروژه دستوریم پی باشه ام پی باش نیا بچی یاسایگ ام پروژه اتوانی بگره تاو دلن سازانی نشتیمانی سازانی نشتیمانی مفهومی چیه اگر مثلا اوه اکا گوتت سازانی نشتیمانی که واتا همو تاکی که امولاتا ما في خویتی دنگ بدن آیا همو تاکی که امولاتا اندامی حزبه نخیر تنیا اولانانه که لپرلمان ده اندامانی حزبه نوینراتی او لحنه سیاسیانه دکن با پی او داتانه که اما سیر من کردون تقریبا بله پروژه 25 سی لساطی خلق کردستان اندامی هیچ حزبی که سیاسی نی آیا امانا مافیان نیا بریار بدن لسر اوی پروژه دستور پسند بکری یا پسند نکری آیا اوانا مافی اویان نیا دنگ بدن راستا و خوب و اوی شوازی حکم رانی لنبولاد بچه شوایی بید اما هموی جی پرسیاره من بابو ایوه خوشویز باسکم وقتی خوی شوازی حل بجاردن لکردستان لپرلمان بو لپرلمان ابوی اصارو که هرم حل بجاردره اپوزیسیون جختی لسر اوه کرد و خویان زور زور حولی اوه انده که ابه ایلا براسته و خو سروک للان خلقه و حل بجاردره قبول کرا و موضوعه که بو با شوازی راسته و خوی حل بجاردن لو وقته استا که دلین و جاری که در ایلا ابه شوازی حل بجاردنی سروکاتی لپرلمان بکریتا و ام گوران کاریا لپنای چی بو چکه برجوان دی حزبکه گوره و من دیمه سره و خاله بلام تانیا و بستم توزه باسی شوازی سیستمی حکمرانی یا شوازی چونیتی حل بجاردن اوانک اینجا زور لپسپوران و شارزانی رزبندی کردنی دیموکراسیت حتی سیستمی اولیگارکی به سیستمی که اوی که دلن هی پرلمانی یا دیموکراسی رپرزنتیتیف دیموکراسی یعنی دیموکراسی به شوی تمثیلی این وینه رایتی چکه اون وینه رانه که لپرلمان حال ده بجردرین وینه رایتی به شکل کمالگه دکن نکی همو کمالگه که زور خلقه حزبی نیه بلا ما فی دنگدانی هیه که وقت هموش دگل پرلمان حسر بکره ما فی بشه که زور لخلق کردستان اسوده
کە دەڵێن ئەبێ دەستور بگەڕێتەوە لەسەر بۆ دەستور بگەڕێتەوە سیستەمەکە دەڵێن سیستەمێکی سەرۆکایەتیە. ئەمە پرۆژەی دەستورە و ئەوەی ئێوەی بەڕێزانن لە لاپەڕای پێنج حەزەکەم بۆ تەنە خوێنمەوە. لە لاپەڕەی پێنج دەروازە یەکەم بنەمە سەرەکیەکان مادەی یەک دەڵێ کوردستانی عێراق هەرێمەکە لە نێو دەوڵەتی عێراقی فیدرالدا سیستەمی سیاسەکەی پەرلەمانی کۆماری و دیموکراتیە و پشت بە فرەلایەنی سیاسی و بنەمای لێکجیاکردنەوەی دەسەڵاتەکان و دەستە و دەستکردنی ئاشتیخوازانەی دەسەڵات لە ڕێگای هەڵبژاردنی گشتی ڕاستەوخۆی نهێنی و دەوریەوە دەبەستێت. کەواتە خلاف لەسەر ئەوە نییە کە سیستەمی حکومڕانی لە کوردستان ئەبێ بە شێوەیەک بێ، ئەمە خۆی پرۆژە دەستوورەکە دەڵێ سیستەمێکی پەرلەمانی کۆماریە هی دیموکراسی. سوالەکە لێرەدایە کە لەسەرەتەوە باسم کرد، ئایا یاسا ڕێگەدەدا ئەم دەستوورە بگەڕێتەوە بۆ هەموارکردنیان نە؟ ئەگەر سەیری یاسای پەرلەمان بکەین ئەمە هەموو قۆناغە یاسیەکانی خۆی تێپەڕاندووە. لە پەرلەمان دەنگی لەسەر دراوە، کێ دەنگی داوە؟ پارتی یەکێتی، ئەو وەختە گۆڕان بەشێک بوو لە یەکێتی کۆمەڵی ئیسلامی، یەکگرتوو و حیزبەکانی تریش، هەموویان دەنگیان لەسەر ئەم پرۆژەیە داوە. تێش پەڕیوە چووەتە لای جەنەبی سەرۆک، واژۆی کردووە ناردوویەتی بۆ کۆمیسیۆنی هەڵبژاردن بۆ ئەوەی بدرێتە ڕفراندۆم. نامەی کۆمیسیۆنی هەڵبژاردن هەیە کە دەڵێ لەبەر هۆکاری تەکنیکی ئامادە نین جارێ ئەم پرۆژە دەستوریە بدرێتە ڕفراندۆم. کەواتە هۆکاری دواکەوتنی ڕفراندۆم لەسەر ئەم دەستورە مەسەلەی تەکنیکی و کۆمیسیۆنی هەڵبژاردن تەحملی مەسئولیەتەکەی دەکا. بەڵام مەسەلە ئەوە نییە کە قۆناغە یاسایەکانی نەبڕیوە و ئێستا ئەوی بگەڕێتەوە. ئێستا بەرژەوەندی حزبێک گۆڕاوە ڕای جیاوازی هەیە لەسەر ئەوەی چۆن ئەبێ هەڵبژاردن بکریان شێوازی حکومڕانی چۆن بێ، حزبێکی سیاسی چۆن ئەتوانێت یانێ هەموو وەختێک سبەینی حزبێکی تر دێت یان لایەنێکی تر دێت داوا دەکا دەڵێ هەموو دەستوورەکە ئەبێ هەموار بکرێتە، بەو شێوە ناکرێ. چونکە لە وڵاتانی دنیاشدا هەیە دەستور لە چەندین مەراحلا هەموارکراوەتەوە، بەڵام بەندەکانی دەستور هەموارکراونەتەوە. کەواتە ئێستا مافی سروشتی خەڵکە کە خۆیان بێن بڕیار بدەن و بڵێن ئێمە ئەو دەستورەمان پێ باشە یان پێ باش نییە، دەنگی لەسەرە دەین یان دەنگی لەسەر نادەین. ئەگەر دەنگیان لەسەردا کەواتە ئەو هەموو گلاوگازندە مانای نییە، چونکە زۆرینەی خەڵک دەنگ ڕای لەگەڵ بێ کەواتە خەڵک پەسەندی دەکەن. ئەگەر لەگەڵیشی نەبێ ئەو وەختە ڕێگەی یاسایی دەکرێتەوە بۆ ئەوەی پرۆژەکە بگەڕێتەوە پەرلەمان بۆ هەموارکردن. حتا بڵێن پەسەند کرا چۆ بۆ ڕفراندۆمە خەڵک دەنگیاندا و پەسەند کرا، ئەو وەختە بەندەکانی دەستوور چونکە گۆڕانکاری بەسەر وەزەکەدا دێ، گۆڕانکاری بەسەر ناوچەکەدا دێت، لەوانەیە هەندێک لە بەندەکان پێویستیان بە هەموارکردنەوە هەبێ. ئەو وەختە بەندەکانی دەستووری دەکرێ لەسەر داوای پەرلەمان بێننەوە ناو پەرلەمان و مناقشە بکەن بە ڕێژەیەکی دیارکراو بە پێی یاسا، دەنگی لەسەر دەدرێ هەموار دەکرێتەوە، جارێکی تر دەکرێتەوە بەردەم خەڵک، ئەو وەختە بڕیاری لەسەر دەدرێ. کەواتە ئەوەی کە ئێستا پەسەند دەکرێ مانای ئەوە نییە هەتا بەو شێوازە دەمێنێتەوە، بەڵام ڕێگە هەیە، ڕێگە یاسایی هەیە. جگە لەمە ئێستا گەڕاننەوەی پرۆژەی دەستوور بۆ پەرلەمان بە حەقیقەت پێشێلکردنی یاسایە. هەر کەسێ ئەو داوا بکا، نەسەرۆکی هەرێم، نەسەرۆکی حکوومەت، نە پەرلەمان، نە هیچ حزبێکی سیاسی مافی ئەوەیان نییە بتوانن ئەم پرۆژە دەستوریە بگەڕێنەوە پەرلەمان. یاسا ڕێگە نادا کە دەڵێن سازانی نیشتیمانی کاکە سازانی نیشتیمانی جیاوازە لەگەڵ سازانی سیاسی. ئەوانەی ئەو برادەرانە باز دەکەن سازانی سیاسیە، چونکە مەجموعە حزبێکی سیاسی بڕیاری ئەوە دەدەن، دەڵێن ئێمە ئەمانەوەی لە جیاتی خەڵک بڕیار بدەین، ئێمە ئیتر متمانەیان بە دەنگی خەڵک نییە، بەمە شتێکی ترە. بەڵام لێرەدا نسبەیەکی زۆر، ڕێژەیەکی زۆر لە خەڵکی کوردستان مەحروم دەبێ لەسەر ئەوەی چۆن بڕیار بدە ئەم دەستورە پەسەند بکرێ یان پەسەند نەکرێ، چونکە هەموو کەسێک دەنگی بە حیزبانە نەداوە. بەڵام چونکە دەستور دەستوری هەرێمێکە و بۆ یەکەم جارە هەرێمی کوردستان ببێ بە خاوەن دەستورێک، لەوانەیە هەموو تاکێکی کورد حەزی لەوە بێ دەنگ بۆ ئەم دەستورە بدەم. ئەی وەڵام بۆ ئەو کەسانە، بۆ ئەو سی لە سەتەی کە ئەندامی هیچ حزبێکی سیاسی نین، یان بەشدار هیچ هەڵبژاردنێک نەبوون و هیچ نوێنەریشیان بۆ خۆیان لە پەرلەمان دەستنیشان نەکردووە، مافی ئەوەنە چی لێ دێ؟ بە یاسایەکان ئەم وەڵامەی خۆتان بدەنەوە، بە ئەو حزبانە وەڵامی ئێوە بدەنەوە، بزانین بە چ شێوەیەک ئەم یاسایە، ئەم دەستورە ئەتوانێ ئەو وەختە
نوێنەرەتی یان بگوترێ بە دەنگی هەموو خەڵکی کوردستان پەسەندکراوە یان ڕەتکراوەتەوە. کەواتە لێرە مەسەلەکە ڕەغبەتی شەخسی حزب یان کەسایەتی نییە. وەسەرەڕای ئەمەش باوەشتان پێ بڵێم لە ساڵی 2009 دوای ئەوەی کە ئەم پرۆژە دەستوریە پەسەندکرا لە پەرلەمان کەسایەتیەکی سیاسی سکاڵای تۆمار کرد لە مەحکەمەی ئیتیحادی لە بەغدا شکایەتی کرد، گوتی ئەم دەستورە لەسەر شێوازی چۆنیەتی تێپەڕاندنی لە پەرلەمان و لەسەر ئەو پەرلەمانی ئەو سەردەما شکایەتی کرد، گوتی ئێمە ڕازی نین. مەحکەمەی دەستوری ڕەتی شکایەتەکەی سکاڵەکەی کردەوە و گوتی وانی هەموو شتەکانی یاسایی و تێپەڕیوە، کەواتە ئەبێ حتا ئەگەر بە بڕیاری مەحکەمەش بێ ئەبێ پاوبەندی ئەوە بن، چکە ئەم مەراحلەش تێپەڕیوە بۆ ئەوەی ئێوە ئاگادار بن، یانی ئەم شتە نەشکراوە. لە حەقیقەتە خاڵێکی هەرێ گرنگ کە باس ناکرێ یان لەوانەیە زۆر بە ڕاشکاوی باس نەکرێ شێوازی چۆنیەتی هەڵبژاردنی سەرۆکی هەرێمە. سەرۆکی هەرێم بۆ تاکە کەسێک نییە، بۆ یەک نەفەر نیە. یەکێک لەوانەیە ئێستا سەرۆک بێ، لەوانەیە دوای ماوەیەکی دریەکێکی تر سەرۆک بێ، ئەمە بۆ نەتەوەیەکە، بۆ نیشتیمانێکە، بۆ سیستەمێکە بۆ هەموو خەڵکی کوردستانە. کەواتە ئەو سیستەمێکە دانراوە بۆ تاکە کەس دانەنراوە. بەڵام ئەو حزب یان ئەو کەسایەتیە سیاسیە یان ئەو حزبە سیاسیە کە ناتوانێت بە تەنیا دەنگی زۆری نەبێنێت، بیر لە شێوازی ترەکاتەوە چۆن بێتە ناو دەستەڵات. مافێکی سروشتی خۆیەتی، یعنی کەس ناتوانێت بڵێت تۆ حەقی ئەوەت نییە، نەخێر ئەو داکۆکی لەو شێوازە دەکات، چونکە پێی وایە ڕێگەیەکی بۆ ئەدۆزرێتەوە کە بێ بەشدار بێ لە حکومڕانی کردن لە پەرلەمان. بۆ نمونە بڵێ چەند حزبی سیاسی هەر یەکەک ڕێژەیەکی دیاریکراویان هەیە و ئەوانە دەتوانن سبەینێ تەحالوفی سیاسی بکەن بۆ دەستنیشانکردنی سەرۆکێکە، بۆ هەر بڕیارێک لە پەرلەمان دەدرێت. بەڵام ئەوانە خۆیان ئەگەر جیاوازەکە لە چدایە، ئەگەر ڕای زۆرینەی خەڵک لەگەڵ ئەم تەحالوفە سیاسیە دەبێ، جیاوازەکەی ئەو وەختە چییە؟ ئەگەر خەڵک ڕاستەوخۆ ئەو دەنگانە بدات، ئەگەر زۆرینەی خەڵک لەگەڵ زۆرینەی پەرلەمان یەک بێ، ئەو وەختە هیچ جیاوازەیەک نییە قەیناکە بە ڕێگە بدەن خەڵک خۆی دەنگ بدات. بەڵام خۆیان دڵنیانی نەخۆشیان ئەزانن کە زۆرینە لە پەرلەمان مانای زۆرینەی دەنگی خەڵکی کوردستان نییە. لەسەر ئەو ئەساسە نایانەوێت ڕاستەوخۆ خەڵک دەنگ بدات و ئەمە مافی زۆرێک لە خەڵکی کوردستان ئەخوات. ئینجا بۆی مناقشەی ئێمە، مەوقفی ئێمە لەسەر ئەو مەوزوعە ئەوەیە، ئێمە دەڵێین لە دیموکراسی ڕاستەوخۆ یا هەڵبژاردنی ڕاستەوخۆ هەموو تاکێک مافی ئەوەی هەیە دەنگ بدات. هەموو تاکێک مافی ئەوەی هەیە دەنگ بدەم. پێویست ناکە نوێنەرێک لە پەرلەمان لە جیاتی هەموو تاکێکی تر دەنگ بدات. هەر هاوڵاتیەک لە ئێمەمانان دەنگ ئەدەین بۆ کەسایەتیەک بچێت لە پەرلەمان نوێنەرەتی ئێمە بکە و یاسامان بۆ داڕێژ. بەڵام ئایا ئەگەر هاتە سەر ئەو خاڵای پێی بڵێ ئامادەی لە جیاتی جەنابت ئەم کەسە کەسێکی تر بۆ سەرۆکی هەرێم هەڵبژێ، یعنی خۆت ئەو مافە لە خۆت بستێنی، پێی بڵێ بە یەکێکی تر لە جیاتی منەوە بکە، مەرج نییە هەموو خەڵک لەسەر ئەم ڕایە موافق بن. ئەگەر موافقیش بن، کێ دەتوانی ئەم ڕایە بدا؟ ئەوەی کە نوێنەری هەڵبژاردووە. ئەی ئەو کەسەی نوێنەری هەڵنەبژاردووە، ئەی مافی ئەو چی لێ دێ؟ دەنگی ئەو چی لێ دێ؟ جە بۆ ئەوی واضح بێ بە حەقیقەت مەسەلەی هەڵبژاردنی ڕاستەوخۆ عیلاقەی بە مافی تاکەتاکی هاوڵاتیانی کوردستانە هەیە. هەموو کەسێک لەم هەرێمە مافی ئەوەی هەیە سەرۆک بۆ خۆی دەستنیشان بکە، بڵێ من ئەوەم دەوێ یان ئەوەم ناوێ. دەنگەکانیان حاکمن، یعنی ئەوان حەسم دەکەن مەوزوعەکە چیان پێ باشە چیان پێ باشە. اینجا کە لێرە لایەنی سیاسی دژی ئەم شێوازە هەڵوێست وەرەگرێت، هۆکاری هەیە، چونکە لە ناو پەرلەمان تەحالوفاتی سیاسی دەکرێ، بەڵام ئەو تەحالوفات سیاسیانە بە دڵنیاوە ئەتوانم پێتان بڵێم تەعبیر لە ڕای زۆرینە ناکە، چونکە ئەگەر تەعبیر لە ڕای زۆرینە بکە ئاسان دەتوانن ڕاستەوخۆ بە خەڵک بڵێن بۆ ئەوان بێن دەنگی خۆیان بدەن، ئەگەر بەرەوەرد بکەن هەردووکیان وەکو یەک لە بەرچاو بکەن. اینجا ئەمە مەسەلەی شێوازی هەڵبژاردن بە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بەو جۆرەیە. بە حەقیقەت ئێمە داکۆکی ئەکەین و پێشمان وایە
ديموكراسي ترى اگر خلق وما في خلقشا بريار بدن لسر اوي راستوخو سروك قلب جردر دو اما هريمي كي فيدرالي اما ولاتي كي سر بخوني و او قران كارياني كس بسر نوچاو منطقة كده دين زور جار تحكم بسر پیشات کانیش دکان و اینده ولاتا کشمان. آیا ام ما پیوستیمان به چی هست؟ پیوستیمان به واهی داکوکی لسر مافکانی نتویی و نشتیمانی ولاتا کمان داکی؟ یانیش پیوستیمان به واهی بر جواندی تسکی حزبی لبرچاو بگری؟ سروکه ابی سروکی امهری مبید که برستر بید ل پروژه سیاسی حزبی کی سیاسی؟ که هر وقت باشم کرد همو کسک حزبی نیه همو کسک سربلاینی کی سیاسی نیه بلام همو کسک حوالاتی امولاته که وادا حقی خویانه بریار بدن لسر چاره نوسی ولاته کی خویان حقی خویانه بریار بدن لسر اوی مطمئنان بکیه و اوی سبینی داکو کی لسر ل لمافو حقی خویب که کردستان لونه سبینی بکه ویت بر شالایی یارشی کی درندانه بیاگه که به مساومه لسر بر جواندی ولاته که خوینه که یک که به بر جواندی ولاته که لسروی بر جواندی حزب که خویده بینه هر کس اگه بی هر کس اگه بی بلام کس اگه بی که نوینراتی تاکه تاکی هاولات یعنی امولاته بکن که وده ناکره هموشتک بینین و تنیا لقالبی چند حزبی که سیاسی ده کوب که نو اما البجاردنی راسته خوب و اوا باشه چوکه همو کس اگه ما فی پیده دره که بریار بداتن لسر شیوازی حکمرانی کردن یان لسر مافی چاره نوسی خوی اما هشتا قناقی زور من ماوا ببری چون اما استفاده لو حالان ورده او فرصتانه که ایست لبردمی ایمن ام گرانکارانه که ایست دین پیشوا ما ترسیشی لگل داره بدا خواکاتی خوی مثلا که دلین لمجو کرد نیتوانی و سود ل او فرصتانه که بوان هاتونه تا پیشوه و یعن کرد حاضر نبوه او وقت حاضر نبوه یک رز نبوه آماده نبوه یعنیش بجداری لپروسه سیاسی نوچه و نو دولتی نکردوه یعنی بجدار نبوه بایشوه او کاتی کرد آماده نبوه لوانه فرصت هات بیتا پیشوه او کاتی کرد آماده ایوی فرصتکش لدست خوی بداد اینجا ابی ایما حسابی اواب کین ایما ابی چیپ کین بو اوی کمترین ضرر من بر که بی کمترین زیان کین و زیادترین استفاده لو فرصته که دیده پیش او اما بو همه پیمان ویا خلق حقی اوی هی امبریار ابدا هیچ حزبی که سیاسی ناتوانی ادعای اواب که لجاتی همو خلق کردستان دنگه دا یا نوی نراتی همو خلق کردستان ایده من بشانازی او اندامی که پارتی دیموکراتی کردستان ایران بلام ادعای او ناکین که پارتی نوینراتی همو خلقی کردستان دک پارتی به هسترین هیز هستال کردستان بلام قد ادعای اوانا کن که پارتی او رای خوی فرض بکا بسر رای همو خلقی کتر بلام به همان شوش ناشکره لانک که زور رجه کمتریش به بیر رای خوی فرض بکا بلا ولا من نوینراتی خلقی کردستان کم و اویتر هموی ضرب صفر بکره که واتا یک تر قبول کردنو بر جواندی ولا لبر چاو گرتن پیوسته لسروی بر جواندی همو حزبی کی سیاسی ده ولم حالتشا که خلاف درز ده به که شد درز ده به ل شواز در برینی بیرو بوچون خلق ابه به حکم اگر همو حزبی سیاسی نه توانی توافق اجتماعی لسر بابت کن ابه خلق حکم بی خلق باب برگیار بدادن بلای من اوام پی باشن اوام پی باشن گرنگ اویا راستیکان بو خلق دیار ببن و واضح بیه و چتان پی خوشا اینجا دنگ لسر او بدن و همو لانی سیاسیش پیویست پابندی ام بریاره بی که لانجام دا خلق دیده.